چون معامله لگل بالند بکن لمالا و آنی که لمالا بالند یک بخیو دکن چون چونی چاو دیگه هم کن دانی هم پیپن چون زنم شوازی شتنیش من بس کرتن راست هم پسیار نه راستی دکتر چرا محمد اکیم پزیشی فیترین دکتر خیر بی درست پاس هستی مقابله اکری اولا سیره بس قینا خوش هر دو کی تعقیب که تو خزانی اری اما اومان تعقی نکردو تو تا استا چاو بگو دیگه مانگا باشا باشا قین بمیوان بس جانی تندرستی اما قبلا چون جان بلا چه جانی تندرستیش نبه دکتر چرا اوانی کلمالو بالندین هی یعنی بتابتی لە مەرزی سەرماوسۆڵێ یعنی ئەبێ چیان بۆ بکەن پێشە موشتێ چۆن چاو دێریان بکەن ڕاستە وەکو زانین کە زۆربەی خەڵکی لای خۆمان حەزیان لە بەخێوکردنی باڵندەیە جا بە هەر جۆرێکەوە بێ هەیە حەزی لە تووتیە هەیە حەزی لە تەیر الحوبە هەیە حەزی لە مینە ئیتر جۆر بە جۆرەکانیمان هەیە ئەنجا باڵندە ئاژەڵێکی زۆر زۆر هەستیارە بۆ سەرما بۆ یە حەزم کرد بابەتەکەمان بکەین بەم بابەتە چونکە باڵندەکان کە سەرمایانە بێ سیستەمی بەرگریان زۆر زۆر لاوازە بێ و بەم شێوەیەش نەخۆش ئەنجا پێویستە هەرە سەرەتاییەکان ئەوەیە کە ئێمە شوێنێکی بۆ دابینکەین بێگومان وەکو هەموومان نەزانی شوێنەکە پاک و خاوێن بێت بۆ ئەوی کە هەم ئەو دوور بێ لە نەخۆشی و هەمیش ئێمە دووربین لە نەخۆشی چونکە هەندێک نەخۆشی هەیە کە هاوبەشە و لەوانەوە ئەگوازرێتەوە بۆ ئێمە ئەنجا نا نا مەبەستم ئەوەیە کە ئەوان بە دوور بگرین لە نەخۆشی بۆی خۆشمان بە دوور بگرین ئەی بۆ نابێ ئەگەر ئەو تەندروست بێ ئەگەر ئەو تەندروست بێ کێشەی نییە ئەگەر ئەو نەخۆش بێ کێشەی هەیە ڕاست ئەنجا وەکو زاین کە ئاوی پاک سەرچاوەیەکی ئاوی پاک زۆر زۆر گرنگە و خواردن زۆر زۆر گرنگە خواردنی تایبەت بە خۆی هەبێت و هەروەها ئیتر ئەوەی کە خواردنەکانیوەرزی سەرمایە گۆڕانکاری بەسرایەت یعنی یا هەر هەمان خواردنی خوانە ناخۆی کە خۆی بە خواردنێکەوە گر ڕاستێکی هەر حەزی بەو جۆرە ئابێت لەبەرەوە ڕەنگە گەر بۆی بگۆڕی تۆزە کێشەی بۆ دروست کات زۆر کێشە نابێ خواردن بە وەرزەکانبنتم تووشی نەخۆشی ینی لە شوێنێک ئابن لەگەڵ مرۆڤ چۆن بزانێ باڵندەکەی نەخۆشە نیشانێ شتێک هەیە بەگشتی بێگومان هەیە طبعاً سرتا مي باز لو كم كتون أزاني سرمياتي أم بالندة يعني. طبعاً بالندة كان ليش يعني بقوة زين كبا بردا بشرا أو شو نيك بطالة وببردا أنا بشرا قاشة كانيتي. طبعاً بس شو بدي من بكم أما أنا خوينا شو نبم سرمية أساسية. أو جو كي لدرو خوشة سرمانية هتالا. إن جا بالندة زور زور حزيبة ويك عايك بوداني خويت يا بشرا. خويت يا بشرا. بلام دعوة بأعداد. بمالو شوية ببالنداني كده مالوين. أي بوداني خوي بشرا. بله به تایبەتی لە وەرزی هاوینە ئاویان بۆ دانی خۆیان حەزەکەن خۆیان بشۆن و خۆیان فێنەکەن خۆ نابێ دووشیان پێ بکەیوانی خانوشکە بنەوە دوای دکتۆر یعنی خانوشکە بنەوە ئەنا خۆیانی نەکەن جا باسی ئەومانە کرد چۆن بزانین سەرمایەتی وەکوتمان ئەو بەشەی کە بەدەرەوەیە قاچەکانیەتی کە سەرمایە بێت قاچەکانی دابۆشێ ها بینیومان هەموومان پەڕەکانی دائاتەوە بەسەر قاچەکانیە بۆ سەرمایە بێ مێکێکە لەو نیشانانەی کە ئیناسینەوە کە سەرمایەتی اینجا نیشانەکانی نەخۆشی بەگشتی لە باڵندەکانە وەکو ئەی بینین باڵندەکان پەڕێکی جوان و وەکو وا بێ داهێنرابێ بەڵام لە کاتی نەخۆشیە ئەی بینین پەڕەکان ئێمە بە ئینگلیزی پێڵێن ڕەفڵد فێدەرس واتە پەڕەکان بڵێین گرژە بنەوە ناشری نەبن شکڵی خۆیان لە دەستەیەن ئەمە یەکێک لە نیشانەکانیەتی یەکێک لە نیشانەکانی تری ئەوەیە کە نان ناخوات دان ناخوات و ڕەنگە ڕەنگی پیساەکەی بۆ چەندێک ئەگەر دانی نەخواردیت ئیتر یەکسەر خاوەنەکەی هەستی پێکا چونکە باڵندە پەیوەندێکی زۆر خۆش دروست دەکا لەگەڵ ئەو کەسێک کە بەخێویەکە بەتایبەت ئەگەر گرنگی پێبا لەبەرەوە یەکسەر هەستی پێکا بەتایبەت باڵندە زۆر هەستیارەکان بۆ نمونە تووتی کۆکتێل ئەمانە خاوەنەکەی یەکسەر هەستی پێکا گۆڕانکاریەک لە خواردنەکەی ڕوویاوە لە هەڵس و کەوتیا ڕوویاوە اینجا اگر نخوشه که لبابلین که اندامی هناسه یا بو بگمان اوانیش وکو اما در دراو لوتکانی انوایت لە چاوەکانیان ڕەنگە بە ئاوسێت ڕەنگە شین ببێتەوە ئیتر یەکسەر ناڵێم خاوەنەکەی هەستی پێکا کە ئەم نیشانانە ئاسایی نین ڕۆژەکانی تر وانە بووە بەڵا ڕەنگی پیسایەکەش بە پێی نەخۆشەکانە جا دکتۆر چرا پێویستە ئەو ڤاکسینانەی کە بۆ ئەو باڵندانەی کە لە نێو ماڵەکارمانە بەخێوی یەکەین بە شوازێکی گشتی پێویستە چی بن ئەو ڤاکسینانی کە تۆ زۆر بیری لێ بکەیتەوە بۆی بکەیت
بۆ ئەوەی کاوەک لە سەرتا ئاماژەت پێکرد ئەگەر ئەو تەندروست بێت تۆش تەندروست دەبی بۆی هەردوو لا تەندروست بێت لە ڕاستیە بۆ وەڵامانەی و پرسیارە دوو جۆر هینمان هەیە ئێمە پەلەوەرمان هەیە جۆرێکیانەوەیە کە لە هۆڵەکانی با بڵێین بەخێوکردنی و کێڵگەکانە بەخێوکرێن و بۆ مەبەستی گۆشت بەکارهێنن یاخود هێلکە ئەوەیان زۆر زۆر گرنگە کە سیستەمی ڤاکسینیشنیان هەیە واتە کوتانیان هەیە بە پێی جەدۆلێک کە پزیشکە ڤێتەرنەرەکە دیاریە کات و لە چ تەمەنێکا و لە چ تەمەنێکایە یعنی زۆر زۆر گرنگە بۆ ئەوانە بەڵام بۆ باڵندەی ماڵی کوتان ئەوەنە گرنگ نییە ڕاستێکی چکە تێکەڵی باڵندەکانی تر نابێ و لە ماڵەوەی و کوتانێکی وا بەردەست نییە بۆ باڵندە ماڵی لەبەر ئەوە باڵندە ماڵەکان زۆر زۆر ناکوترن بەڵام لە کاتی نەخۆشکەوتن چارەسەر وەرگ دکتۆر چرا پاپەسێکی هێلانەی باڵندە بکەینێن هەیە لە ماڵەوە باڵندەکەی لەنێو قەفەسێک دانا و هێلانەیەکشی بۆ کردووە بەدەستکردانی من بینیم بە باوەڕ کە پارچە قوماشیان ڕاخستۆ لە نێو هێلانەکەدا ئەمە خۆی دروستە یانی بۆ هێلانی باڵندە لە سروش تا بینیمانە خۆی بەدەنوکی خۆی شێهێنی و کۆ یەکاتەوە و هێلانەیەکی جوان بۆ خۆی دروستەکە لە ماڵەوە دانانی ئەم بەتانیە یان ئەم پارچە قوماشە یان شتێک لەو بابەتە بۆ هێلانی باڵندە دروستە لە ڕاستیا باڵندەی کێوی ئەو خۆی ئیشەکەی دیکە خۆی هێلانە بۆ خۆی دروستکە بەڵام باڵندەی ماڵی خۆی فێر نەبووە واتە لە هەر لە بچووکی و فێری ئەو شتە نەبوو فێر بووە کە خواردنە کرێ بەدەمیەوە فێر بووە ئەو شتانە ئەینجا لە وەرزی زۆر سەرمایە زۆر زۆر گرنگە ئەو پارچە قوماشە یاخود پارچە شتێک بەتابێت ئەگەر هەیە با بڵێین زۆری هەیە قەفەسەکەی گەورەیە لە دەرەوەیە یاخود لە ژوورێکی با بڵێین ساردایە زۆر گرنگە ئەو شتە بێ بەسەر قەفەسەکەی بۆ ئەوی کە لە سەرما بیان پارێزی ڕاستەکەی ئەو یەکێکە لە شتە گرنگەکان لە شدیان بەسەر قەفەسەکەیە ئێستا زۆر کەس گەرمی بەکارێنە سپلیت و ئەوانە کاریگەری ئەوە حەزم کرد زۆر زۆر گرنگە باسی ئەوە شکەین بۆ ئەو باڵندانی کە لە ناو ماڵەکانمانە لە ناو ژوورەکانمانە ڕاستەکەی زۆر زۆر هەستیارن ڕەنگە غازێکی کەمی زۆپا کاریگەریان تێبکە و کوشندە بێ بۆیان بەڕاستی لەبەرەوە ئەو شوێنانەی کە با بڵێین گەرمکەرەوەی ڕاستە و خۆیتیە من پێم باش نییە باڵندەکان لەو شوێنانەدا بنرێ بەتایبێت گەرمکەرەوەی زۆپاکان کە غازێکی زۆر زۆری هەیە بۆ ئەوان دروستیەکان ئەوان تەحەمولیان نییە اینجا هەندێک جار هەندێک خەڵک پێی خۆشە کە باڵندەکەی با بڵێین دەربێنێ لە قەفەسەکەی و بسوڕێتەوە بە ژوورەکەی ئەو ئەمەش خۆی شتێکی باشە لە خۆیە بەڵام کێشەی چی دروستەکە لە هاوینانان کێشەی پانکەمان هەیە ڕاستێکی کە هەڵواسراوە بینەکە لە زستانانیشا کێشەی زۆپا هیچەر چونکە ئەوان نازانن کە کاتێ بە تیژی خۆی ئەفرێ ڕەنگە بیا بە زۆپاکە ڕەنگە بیا بە لەبەرەوە زۆر زۆر گرنگە ئاگامان لەو شتانەش بێ کە لە ناو ماڵەکان باشە دکتۆر زۆربەی کات لەسەر ئاژەڵە ماڵیەکان بەتایبەت ترسەک نەخۆشی دەروونیمان بیستووە ئەڵێن بێتاقەتە بێ پێویستی بۆیە بیبیتە دەرەوە لە ئاژەڵەکانیشا بە هەمان شێوە بوونی نەخۆشی لە باڵندەکانە بە هەمان شێوە هەیە و چۆن چۆنی خاوەنەکەی هەستی پێیەکا لە کاتێکا کە تووشی ئەمە بوو ڕاستیە لە باڵندەکانە زۆر زۆر هەیە جارێک دو سێ جۆریان هەیە تووتی کۆکتێل ئەمانی کە زۆر هەستیارن ئەوانی کە فێری قسە ئەبن بۆندێکی زۆر دروستەکەن لەگەڵ مرۆڤەکانە ئەوانە زۆر هەستیارن ڕاستیە ئەگەر ئیحمالیان کەی قسەیان لەگەڵ نەکەی بڵێین گرنگیان پێنەی وەکو جۆرێک کە ئابا تووشی نەخۆشیەکی حەزیان لە گرنگی پێدانە بە کوردیەکەی ئەینجا دەرەکەی بۆی کە پەڕەکەی خۆی لێکاتەوە زۆربەی کێشەی ئەوانەی کە تووتیان هەیە شارەزان لەوەی کە پەڕەکانی خۆیان یەک یەک لێکەنەوە ئەینجا وەکو جاران ئەکتف نییە لە ناو قەفەسەکان نایەت و ناچێت ئەو یەکێک لە نیشانەکانی نەخۆشی تەنها ئەو قسە ناڵێ کە فێر بۆ پێشتر بابێت دیاریکراویشە هەندێک جا دەڵێن نەوشە دەوشە طبعاً تووتی یەکێکە لەو ئاژەڵانی کە پێشتریش من لە بەرنامەکانی ترا باسم کردووە زۆر زۆر گرنگە بۆ کەسانەی کە بیرەوەریان نزمە بۆ نمونە یەکێکە ئەچێتە تەمەنەوە بۆ نمونە بیرەوەریەکەی بەرەو هێواشترە ڕوا چەند شتێکی گرنگ هەیە لە ژیانی ڕۆژانەیە فێر بکرێت بیری ئەو کەسەیە خاتەوە زۆر زۆر گرنگە کاتە بۆ کەسانەش زۆر گرنگە کە گرنگی بە تووتی بدەن چەندە گرنگە ئەو ئاژەڵان ئەو باڵندانی کە ئەمڕۆ من هەر خیاڵم هەر لای سەگوفشیەوە ئەو باڵندانەی کە لە نێو ماڵەکانە بەخێویان ئەکەین جاروبار بیان بین بۆی تیشکی خۆریان بەرکەوێ بۆی کە بیان بیتە سروشتەوە ڕەنگە نێجار ئەگەر هەر بە قەفەسەکەی خۆشیانەوە بێ بەڵام
او خوره چند گرینگه با اوان که بریم که به زور گرینگه اجین باش بو بسی اوت کرد چون که هندگ نخوشی من هی نخوشی کرو هندگ نخوشی کیچو اسپی من هی لبن بالکانی بالندکانه که اچنا بر اوهتا خو من زنی وکو شتکی تاقیم موه که بریانه که رو ها با ویتامین دیش زور گرینگه لبر اوه یکی کلشتا گرینگه کن اوه یا و رنگ اوانشی که خواهن بخیوه کن چکه خولیان اوه یا همون زنیاری کن هبه لسر اوه زور گرینگه لورزی بابلین لروج خوشه کنه لروج هتا و کنه ببریت بر هتا و انجا لورز گرمه کنه وکو تمن قپک آوی بودا اندری خوی فین که کات و پی خوشه او استگر میجنه بو اوکوت راحت بو اوی اوانی خو حزی او به قفس کاین بیت در ولا برخورد یعنی به چای وش لعب بشیل خوی اوی والنده به باور نکم آزادی که او والندانی که دیاری کرده هنه چند راستی راستی علی منالی او اگر یعنی لبچکی او للای خوی بو به تو فری راونیا فری خواردن خوارد یعنی او نیا که خواردن خوی بی خواد رنگ لناو پچه لما او اکی زار کمالا سرشتی داره بله والنده کیوی که لدشتو که وکانا هنو فیری او جیانه بون اکره بکره به بالنده مالی یعنی سری لتیگه چه یا خود جیانی لتیگه چه قرص جورکانی اونیه که لگو مروفا لراستی رک بکوه و هر واو فیری او سرشتی دروه یعنی گناه حتو بیهینی تو بیگه تناو قفازه کوانه و لپه نایو چیا چندین بالنده تری مالی من هیا توانی اوانه بخیوکی دست خوش بایی را چه دیکوری خوشمان و یلنش من با بالنده درست کردو ایتر نزاین چنه نایی بخواید زور دی خط من نیا آخه گرمی هم با رو که این پیش استا گرم من رو کرد راست به هست من همو جاره هم من همو جاره هم تصویر کنه کم زور شیرین و جانن جاو هلانانه ازانی استا آوائی بینم لفیش شوا رنگ سودی خوی بو بیل روز سر ما و بفراوی کنه راست چنه نایی دست خوش بودی توی سر محمد بالنده یعنی لما لوا باشتر و یو بیستی ام تاور بن باباشی ل یوتیوبی کورسات دیلی ل چنالی تایبت یکمان ام بابتا هیده تو انیو بینیر بنو